ام کاتتان باش بەڕێزان من دکتۆر ڕۆشاندارە تۆفیقم پزیشکی نەخۆشەکانی پێست و جوانکاری پێست لەم ڤیدیۆی ئەمڕۆمانە باسی فیلێری براندی جانوڤیا ئیسپانیتان بۆ ئەکەین و چۆنیەتی بەکارهێنانی بۆ تازەکردنەوە و ڕەونەقدان بە پێستی ژێرچاو و خەتی پێکەنی لە دەم و چاودا ئەم فیلێرە پێی ئەڵێن سکین بوستەر کە کارەکەی بریتیە لە تازەکردنەوە و ڕەونەقدان بەو جیانی کە تیایە دائەنرە یاخود بەکارهێنرە لە دەم و چاوە ئەمڕۆش پیشانتانەین لەسەر خانمێکی ئازیز چۆنەتی بەکارهێنانەکەی و چۆنەتی دانانی لە ڕوخساردا.